چەند جوان و دڵڕفێنە ئەندامت دەنەشێ و چەند جوان و دڵڕفێنە ئەندام و لەنجە و شێوە و هەر کاتێ من دەدبینم دڵێم لە قەبری خێوە و جوانی تۆ پەسەند دەکەم لە لاجان و لە زێوە و سڵاو لە سەید ئامانجی دەیڵێم لە ڕێزی ئێوە بەزووت لەگەڵ ماباتی نیشاتمە ڕێزی ئێوە بەخوای سەرخەوم دەکرد لە ماڵێ لە بنجێوە لە ماڵێ لە بنجێوە. سڵاو بۆ کاکە یادگار شێخانی بەرز بەڕێز و جەنابی کاکە هانای سیان چاویان ماز دەکەم. مامۆستا ناوی ئەو دوو بەڕێزە شت کەن، کاکە یادگار شێخانی و کاکە هانای سیانی. کاک بەشداری هونەرمەند بەخێر بێ سەر چاوان. ئەرەوەی پەریزادی خوڵقاوی بێ ئیرادی ڕەنگاوی ڕوحی شێوی دایماوی ڕوح دەدەم لە مەژێنی ئەگەر هەڵبێنێ چاوی هەرچەند تەمەشا دەکەم وەکو جاران نەماوی یان دەڵێ کارمامزی لە ڕاوچیان بەجێماوی. بۆ کاکانەی سیان بۆی دەڵێم بە پڕتاوی شێخ یادگار دەدوێنم بۆی دەڵێم بە تەواوی بۆ یادگار شێخانی لەو گەلە بەجێماوی بۆ یادگار شێخانی لەو گەلە بەجێماوی هانای سیان دەدوێنم چونکە بە مەردی ژیاوی. ئەی کاکیم دادی قایم خەم لەو قاقەزە نووسراوی بۆ فەرمانی قایم خەم بۆ دەڵێم بە تەواوی دوو ئوستادم لەگەڵا بۆ دەڵێم بە تەواوی یەکیان وەکو سەردەشتیا یەکیان وەکو شێواوی. ئەی کاکە سیرۆی ئازادی لەو گەلە بەجێماوی بۆ خەڵات نانێری وەکو جاران نەماوی پێم خەڵات نانێری وەکو جاران نەماوی کاک سەربازی قەراجی لەو کەلێنە خزاوی بابیکەینە چوار قۆڵی لەو گەلە بەجێماوی. کاک سەدام پەنسەرچی بۆ دەڵێم بە تەواوی بۆیە جوانت بۆ دەڵێم چونکە بە مەردی ژیاوی بۆیە جوانت بۆ دەڵێم چونکە بە کوردی ژیاوی ئەی چونکە بە کوردی ژیاوی. یەڵا ئایەڵێ پەڕی تاوسێ لە جوانە کراس و کەوێ دەست هەڵناگرم لە ماڵات یان دەمرم یا تۆم دەوێ نەعلەت لایە دڵێ شێتم بەبێ ماڵات ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس ئەو کاتە دڵشادم مەگەر چاوم پێت کەوێ خۆشە دەستت لەم لیکەم بێیتە ئامێزم شەوێ قەدم لە قەدەداڵێ لە وەعدە شیرن خەوێ خاشی ئەو لێرێم دەنێ بەبێ باڵات نامەوێ دەڵێ کۆترە باریکەی نیشتوویە لێرە و لەوێ باسکم بۆ بکە بە سەرین بەزووت خەومان لێ بکەوێ چاوت وەک چاوی باسی ڕوومەت زیندووشی کەوێ بەشدار زافم لەگەڵبی دەیڵم تانیوەی شەوێ ئاغای مەهاباتی کوڕ نییە توخنی کەوێ سێ بە سێم تەڵاق کەوێ لە چاوم خۆشتری دەوێ پایەدار بێ کاک یادگار سەر بەرز بێ و نەنەوێ بەندەی هانەسیانیم لە خۆمم خۆشتری دەوێ محەممەد وەستا خورشید بۆی دەسازێنم جەوێ فەرمان باشتە پەی بوویتە بازی نێوڕەوێ بۆ فەرمانی ئازادی لە دڵەوە خۆشم دەوێ هەر پایەدار بێ گۆڤەن قەزای لەو چاوەم کەوێ سیروانی ئازادی کوڕ نییە توخنی کەوێ وەک سەی برایمی بۆ دەڵێم گۆرانی خاسەکەوێ. يلا يلا ايو بدنا ديوان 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 ببر بباي باريوا والدم گشتوندي حوري وهم ديوان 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 سرسين جبري خدارا دوسر ليوم ديوا عالم گشت سرماجي لعردي بوي منيوا عالم گشت سيبشي لناخم بوي منيوا نیوە چی بابان کۆرە نیوە خەرچی ئەو دیوە دەیڵێم لەگەڵ ماباتی ئامانجش دەورەی دیوە ئەوەش سەربەز خەراجی. نوسخەی دووی سەردەشتی زۆرم بە جێگرەوەی وی بەو چاوانە کە دیوە لێی دەمشیر تاقانە پیک و نایەی دەویوی زۆر زۆر جوانم دیوە لێی دە ئاغای مامەندی هەر وەک خەرکی ئەو دیوە. کاکە دەم تەزاوە کوڕی کاکە حوسێنە ئەوڕۆ دەبێ بەزاوە ئەو بەندەم بۆی چنیوە بۆ کاک سیرۆی ئازادی زۆرم بە مەردی دیوە بیرم دێ 96 بە تەپر و نایەی هاتم 5 سەعاتم بۆ گوتی 5 سەعاتم بۆ گوتی بیرتە یا بیر نەدیوە. پایەدار بێ ماباتی زۆرم بە بەرزی دیوە وام لە شاری هەولێرێ کاکا دەبێ بەزاوە وێک ڕابیکەن خریوە وێک ڕابیکەن خریوە. يلا يلا بي. ئەی من چاک سەرم شێواوە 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 بەدەست پیاوی شێتەوە نەگەو شێتە ژارەی دەڕوا دەسوڕێتەوە بۆ پەنایەک دەگەڕێ شەو ڕۆژی لێ بێتەوە دەوڵەمەندی شێت دەڵێم چای پڕ نابێتەوە فەقیرێک دەچێتە لای ساتێک دەپارێتەوە سەروەت و ماڵەکەی خۆی هەمووی دەشارێتەوە شێتان دیوە لە مردن هەرێ خۆی بشارێتەوە هەجەل لەوەندە نزیکە وا بە پەنای جێتەوە هەجەل لەوەندە نزیکە وا بە پەنای جێتەوە ئەو دنیای دەیبینی دڵت پێی نەکرێتەوە چۆنیەکێ دەستی پیسە دەستی دەشۆرێتەوە بۆ ئەوەی دەستی دەشوە ئەو چەورەی لێ بێتەوە سەروەتی دنیا ژوایە دەڕوات و دەبڕێتەوە ئەگەر عێراقی تۆ بێ بە ئێران و کوێتەوە گەر عێراقی تۆ بێ بە ئێران و کوێتەوە گەر عێراقی تۆ بێ بە ئێران و کوێتەوە قەت خراپەی پێوە مەگرە دڵت پێ نەکرێتەوە قەت خراپەی پێوە مەگرە دڵت پێ نەکرێتەوە بەشدار جاپم لەگەڵا ئەوە دەیڵێن پێکەوە زوود لەگەڵا مازیاخی ئەو کوڕی ڕۆژ و شەوە مەریوان مەهابادی کاکە شۆ مەچۆوە لە کنای قەرازی لە کنای قەرازی جاوەرە ڕۆژ بکەوە تاقانە جوانی لێدا جا توش بە دومکەوە هێ من تەسدیقم کردووە هێ من تەسدیقم کردووە بۆ هەمووان پێشەوە پایەدار بێ کاکەڵمەت پایەدار بێ کاکەڵمەت ئەو کوڕی ڕۆژ و شەوە ئەوەیە تۆ تەسویرکەی بۆ خۆی دەتەقێتەوە بۆ خۆی دەتەقێتەوە ئەی ئامینێ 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 هەر ئەوڕۆ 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 ئامینێ ئەوڕۆ گەرمای نیوەڕۆ بە پێش ماڵیان دارەت بوو نامەردەی نەیگۆت مەڕۆ هەر ژماریان دارەت بوو نامەردەی نەیگۆت مەڕۆ. بەرچاوان بەرچاوان ئێ بابێ دەگە هاتەو جا. ئەرەوەی کردەڕۆی بەجێم دێڵی ئاخر خۆشەویستی چی چەکە من تۆم خۆش دەوێ قسەی خەڵک بە من چی چێ لە سایەی عیشقی مەریوان قەڵەو بووی دەڵێی ورچی مەریوانیش ببینە ڕەنگ و ڕوخساری لووچی کاتێ دەڕۆی جێم دەهێڵی ئاخر پێم بڵێ لەبەرچی عیشقت داون کردومە زاڵم وەک دۆنی پۆپچی ئەی عیشقت داون کردومە زاڵم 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 وەک دۆنی پۆپچی وەڵڵاهی وەکو پۆپچی گشتگیانت ئاوێنەیە کچەکە لێم بووی بە جامچی تێ گشتگیانت ئاوێنەیە کچەکە لێم بووی بە جامچی دڵت پەنچەر کردومە خۆت لێکرد بە پەنچەرچی دڵت پەنچەر کردومە وەڵڵا وەڵڵا ئاخ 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 ئەی دڵت پەنچەر کردومە خۆت لێکردمە پەنچەرچی سڵاو لە باوکی زاوە کاک سەدامی پەنچەرچی هەر مەقسەدمان یەکانە لێمان عاڵی بە دەڵێن چی؟ وەڵڵە جوانت بۆ دەڵێین بە تورکیش دەڵێن یاچی ئێمە ئەو چوارانە کورە مومان ببەینەوە ناچی. ئەی کاکە سیرۆی ئازادی بۆ تۆش بە زایە ناچی، لای هونەرمەندان زۆر بەرزە، بوشی چی بلیەری چی لەوانیش گەورەترە. لای ئێمە گەڵێک بەرزە، بوشی چی بلێری چی، ڕەنگ زەرد و سوور کردومە زاڵم وەک 25. کاک ئامانجی یاغی لێم عاڵی بێ دەڵێم چی، بە خۆی و دەمانچەکەی کەس لەبەردەستی دەرناچی. بۆ می دەڵێ کاک بەشدار ئەی هونەرمەندی ڕاوچی، ئەوی بۆ خۆمان دەزانین. قەراجی بۆ منی دەڵێ لێم عاڵی بێ دەڵێم چی، وەڵڵاهی بە بیلاهی شێوەی لە سەردەشتی دەچی. لێی دەم دوو سعاتی دی بۆ زاوە بە زایە ناچی، هەڵمەت پێی ناخۆشە. چەپڵە بۆ بووک و زاوە، چەپڵە پیرۆز بێ زاوە، پیرۆز بێ. ئای ئامینێ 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 ئامەژیان، نازانم بۆ چیارم دوورە پەرێز وەستاوە و زۆر عێز و غەمبارە، نەخودایە چ ڕووی داوە لە چاوی پیس دووربێ شلکە ڕیعانە ساوە، دەڵێی مێژە ڕەشەیە لە عالانێ مێناوە، داستانی عەشقی ئێمە لە مێژوودا بڵاوە، داستانی مەموزینان لە تاریخدا نووسراوە، خۆزگە خەم و پەژارە لە ژیانی من دەبڕاوە، ئەو جوانەی مەجبوری بوو شەوێک لەلام دەماوە، داستانی عەشقەکانم هەمووی بۆ دەژێڕاوە، عەشقەکان بەیەک ناگەن لە نێو کورد هەروا باوە، دەمر سەر دەنێنەوە بە خۆزگە و بە هیواوە، فەرات لە تاو شیرینێ ڕۆیشت و نەگەڕاوە، مەمیش بۆ خاتوو زینێ لە غوربەت سەری ناوە، لاسیش لە تاو خەزاڵێ هەتا مردنە عەساوە، سیامەندیش لەبەر خەزەی لە شاخی خۆی هەڵداوە، پەروانە لە تاو شەمێ بوو بە بۆم و تاواوە، مەست و شێتی لەیلای بوو دەشت و دۆڵی پێواوە، یوسف لە دەست زولەیخایێ چەندی تاڵی کێشاوە، بە دەردی وانە دەسم ئەو ڕۆژەم لەبەرچاوە، ئاغای مەهاباتی ئەشهەدو بیللا پیاوە، لە سەعات دووەوە دەیڵێن هەڵمەت دینی نەماوە، شەعبی بەشدار زافی دەڵێ بۆم نەگۆتراوە، بۆ سەربەست تەرازی هونەرمەندە و بەناوە، پایەدار بێ کاک عەزیز خۆشان بێ تازەزاوە، محەممەد وەستا خورشید کاک فەرمان یەکەم پیاوە، شادی هاناسیانی دەیڵێم بەند و هۆندراوە، یادگار شێخانی مەردە بەو خوایەی بە حەواوە، میوان عازی ماهیر پایەدار بێ خوایە زۆری خۆش دەوێ زاوە، کاک سەدام بابی زاوای ماڵێمە بەش نەکراوە، بۆ سیروان ئازادی ئەو بوو لەمنی جێڕاوە. معنا باسم الصافي. ئەرەوەی سێوەن لە سوورەی زێوەی مەنزلەی عەلیە باتێ، وەگوڵی دووری سەرچاوێ ئاوی کۆنە قەڵاتێ، حەکزومەتە دەنیشم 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 هەتا یەکسەر دەمگاتێ، دەمە لە کوڵمەی ژیر دەکەم لای ناوم تا سەعاتێ، هەتا دەمە و ئێوارێ لێ نەمینێتن کاتێ، بۆ هەڵمەت منتچی هەڵدەگری تاریفاتێ، مادەم ئەو مرتاع نییە مادەم مرتاع نییە، لاقیتەی بێن تە عەردی خۆی بچی پاری باتێ، بۆ عەزیز بۆ عەزیز کوڕی سەدامی هەڵدەگری تاریفاتێ، مەهاباتی هاتووە هاتووە وەک بڵێ ئەلەو دیوی هات لە دوورە وڵاتێ، سوورشکەی بۆ بنێرە قسمەتە و بابیگاتێ، بە جود لەگەڵ خەرازی هەڵدەگری تاریفاتێ، بۆ سیرۆی ئازادی باو بەندەی بگاتێ، هەمووی بە قوربان بێ کوڕە بە کۆماری مەهاباتێ، بە کۆماری مەهاباتێ. ئای دەڕۆم جێگەم نەلاسا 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 نەلاسا، هەتا کەنجێ و باسا بۆ یەک ماچی ئەرزانە، پارەوە تورگە و باسا بۆ یەک ماچی ئەرزانە، پارەوە تورگە و باسا، بابی زاوای لە چێیە تۆ قەراجی بناسە، پایەدار بێ کاک ئەحمەد پایەدار بێ کاک ئەحمەد، بەڕاستی کوڕێکی خاسە هەرچووکەی کاکیم دادم تۆ قەراجی بناسە، بەشی هەمووانیان داوە بەشی هەمووانیان داوە، شوێن بە ئیمانی هەمزە ئەمن یەکانم ناوێ ئەمن یەکانم ناوێ، دوایێ پێم نەڵێن لەرزە، ئەوە قەراجی دێڵێ. وەک سەردەشتی دێڵێ وەک سەردەشتی دێڵێ یادی سەردەشتی دەکەم دەیڵێم بە یادی وەڵڵا ڕانیە تا دەروازە ئەوە جوانیان بوو دەڵێم بوو دەڵێم بوو دەڵێم بوو دەڵێم چێ بە ئیمامی هەمزە یەک ئەفتە لە ئەفلەیما یەک ئەفلە لە ئەفلەیما یەکان یەژەیدی دەدا یەک ئەفتە لە گەعدەیما میران شاهێدی دەدا باڵام مەتک دەدوێنم جێگرە لە بەندی بەندە هەڵمەت مەنتک دەدوێنم جێگرە لە بەندی بەندە ئەوە لە خزمەتیدام چێندم بەو خوداوەندە دوایێ نەڵێن قەرازی دوایێ نەڵێن قەرازی ئەڵڵا ناهونەرمەندە لە خدمەتیان دامە لە خدمەتیان دامە شێندم بەو خوداوەندە چونکە گاماز لێرەیە وەڵڵا بۆ خۆی ئوستادە هەت غەرازی بمێنێ تا قەرازی بمێنێ دایم بۆی شاگردە مەریوان مەهاباتی سڵاو لەو هونەرمەندە ئەوە لە خزمەتیدام بۆی دڵم سەدەوەندە تەڵەبەی سەردەشتیمە تەڵەبەی سەردەشتیمە هەرمەت ئەو زوومەم لێدا ئەنگم قەت غەور نابی دەنگم قەت غەور نابی شێندم بەو خوداوەندە ئەگەر وەچی کابرای بۆت بڵێم سەدەوەندە بۆت بڵێم سەدەوەندە. حەزت داکوتی نەیە؟ حەزت داکوتی نە؟ دەستان خۆش بێ مامۆستایان. چەپڵەیەکی جوان بۆ زاوە زێرینە. ڕەبی مبارەکت بێ زاوە گیان، پیرۆز بێ، هەموو کاتێکت شادی و بەختەوەر بێ.